بەڵێ هەکارم کاتت باش ئەمڕۆ پەرلەمانی کورسستان درێژە بە کۆبنەوەەکەی دوێنێ دەدات تەوەری یەکەمیان تایبەتە بە خوێنەوەی راپۆرتی لیژنەی پێشمەرگە و لیژنەی ناوچە کوردستانەکان لەسەر دۆخی ناوچە کوردستانەکان وێرشەکانی داعش بابەتی دۆمیان تایبەتە بە خوێنەوەی دۆم بۆ هەمواری یاسای وەزارەتی دارایی و بابەت سێمیش خستنە ڕووی راپۆرتی لیژنەی دارایی لەسەر داهات لەسەر ئەم بابەتانە لەگەڵ ئەندامێکی لیژنەی دارایی زیاتر گفتوگۆ دەکەین ئەرشەد ئەم کاتت باش یاسای وەزارەتی دارایی هەموار دەکەنەوە ئەکرێ بزانین چی هەموار دەکەنەوە چەند مادەیە بۆ هەمواریەکەنەوە بەناوی خوا ئەم یاسا لە یەکەمدار لە ساڵی 1992 دەرچووە بۆ هەیکلبەندی وەزارەتی دارایی و هەروەها تاودێریکردنی کۆمپانیەکانی دڵنیایی بگومان ئێستا بۆ تەنها یعنی ئەو مادانە دەگۆڕێت کە پەیکەربەندی وەزارەت ڕێک دەخرێ و چاودێری بۆ دانانی چاودێری لەسەر کۆمپانیاکانی دڵنیایی و هەروەها کۆمپانیای دڵنیایی گشتی دەکرێت بە بەرەوبەرایەتی گشتی لە وەزارەتی دارایی بەڵێ راپۆرتەکەی ئێوە وەکو لیژنەی دارایی ئامادەیە لەسەر کۆکردنەوەکانی داهات کەموکورتیەکانی چۆنیەتی کۆکردنەوەی داهات بەڵێ کارمان کردووە و داوای کۆبوونەوەمان کردووە لەگەڵ حکوومەت ئەمڕۆ ئامادە نییە بەڵام کۆبوونەوە لەگەڵ حکوومەت بکەین هەموو راپۆرتەکە دەمانەوێت بە پوختی بێت و بە تێر و تەسەلی بێت لەگەڵ وەزارەتی دارایی و ئەنجومەنی وەزیران کەی کۆبنەوە ئێمە ناردوومانە نووسراومان ئاراستە کردووە کەی وەڵام هاتەوە ئەو کات دیاردن ئەوەی کە ئەڵێ ئامادەیە چیتان ئامادە کردووە کێشە لە کۆکردنەوەی داها دەر بەردەوامە ئێمە ئەومان ئامادە کردووە کە خۆمان تێبینیمان لەسەر هەیە لەسەر کۆبوونەوەی بۆ نمونە ئەو کە موکڕی لە کۆکردنەوە کە موکڕی لە هاتنە ناو بابلێن ئەو بڕەپارەی دێت بۆ خەزینەی ئەوان ئەو تێبینانە هەمانە ئاراستەی حکوومەتی دەکەین و لەوێ گفتوگۆی دەکەین و راپۆرتەکە دەنووسین ئەمڕۆ راپۆرتەکەیەوە دوا کەوێت بۆ هەفتەی داهاتوو بەڵێ ئەمڕۆ کە راپۆرتەکە حاضر نیە بەڵێ کاروەکو ئاماژەی پێدا ئەو راپۆرتەی ئەوان کە تایبەتە بۆ کۆکردنەوەی داهات کە موکورتەکانی ئەوان تێبینەکانی خۆیان ئامادە کردووە چاوەڕێ دەکرێت لەفتەی داات ڕۆژی یەکشەمە ڕۆژی دووشەمە لەگەڵ وەزیری دارایی وەزیری سامانە سروشتیەکان وەزیری پلاندانان کۆ ببنەوە بۆی کەوا راپۆرتەکەی ئەوان لێدوانەکەوە نیە ئەوان بزانین چێ لەبارەی کۆکردنەوەی داهات کێشەکانی چیە ئەوان ژنانی و راپۆرتەکە ئامادە کەن و بێتە نێو هەڵی کۆبنەوەی پەرلەمانی کورسستان ئەمڕۆ بابەتێکی دیکەش لە هەڵی کۆبنەوەی پەرلەمانی کورسستان باز دەکرێت کە سەرۆکی لیژنەی شەهیدان بە بۆنەی سەد ساڵی ڕۆژی جیهانی جینۆساید لە هەرێمی لە عراق و جیهان وتارێک پێشکەش دەکات باس لە ئەو نەهامەتیانە بەسەر کوردانی یەزیدی بەسەر تەواوی ئەو ڕوودا و تراژدیانەی کە بەسەر کورداهاتوون هەم لە ئەنفال و هەم لە کیمیاباران و هەم لە جینۆساید هەر لە سەردەمی ڕژێمەکانی پێشوە تاوەکو ئێستا کە لە سەردەمی داعشە بەڵێ هوشمەند سوپاس بۆ تەوە میێبانێتەوەی پارلەمانتاری لە پارلەمانی کوردستانی